سەرەتا بە ناوی خوای گەورە خوای گەورە و میهرەبان ئازیزان سڵاوتان لێ بێت خۆشحاڵین لە بەرنامەیەکی دیکەی گفتوگۆی دەرەوی یاریگادا پێتان شاد دەبینەوانێ و وەک ئاشکراشە ڕۆژی دووشەمە دوایین وادەی مێرکاتۆی گواستنەوەی یاوینەی یاریزانان بوو کە تیایدا یانەکانی ئەوروپا کەم تا زۆر توانیان یاریزان بۆ ڕیزەکانیان بگوازنەوانێ و ئەو بۆشایانانە پڕکەنەوە کە لە ڕیزەکانیانە دروست ببوو. ئێمەش بە پێویستی ئێمەش بە پێویستی دەزانین لەم بەرنامەیەدا تیشک بخەینە سەر دوو یانە کە هەم شێوازی یاریکردنیان لە یەکەوە نزیکە و لە هەمان کاتیشدا ئامانجەکانی و دەستکەوتەکانی وەرزی ڕابردوویان تا ڕادەیەک لە یەکەوانێ نزیک بوو. ئەو دوو یانەیەش یانەی بەرشەلۆنەی ئیسپانی و مانچستەر سیتی ئینگلیزییە کە تیایدا یانەی بەرشەلۆنە وەرزی ڕابردوو لە لالیگادا نەیتوانی نازناوەکە بەرێتەوانێ و نازناوەکەی لەدەستدا و پارێزگاری بۆ لە نازناوەکە نەکرا. یانەی مانچستەر سیتیش لە پریمەرلیگ بە هەمان شێوە نەیتوانی پارێزگاری لە نازناوەکە بکا و نازناوەکەی لە بەرژەوەندی لێڤەرپوڵ لەدەستدا. لەسەر ئاستی چامپیۆنزلیگیش بەرشەلۆنە بە هەمان شێوە ماڵاوایی کرد و نەگەیشتە یاری کۆتایی و یانەی مانچستەر سیتیش بە هەمان شێوە بوو. بۆیە لەم بەرنامەیەدا پێمان باشە تیشک بخەینە سەر گۆڕانکارییەکان و مێرکاتۆی ئەو دوو یانەیە کە لەم هاوینەیە ئەنجامیان داوە. لە ستیۆدۆش بە هاوکاری کاک گۆران و بە میوانداری کاک بەهمەن غەریبی ڕۆژنامەنووس لەگەڵتان بەردەوام دەبین. کاک بەهمەن بەخێربێی. سوپاس کاک بڕیار، سوپاس کاک گۆران. سوپاس بۆ تۆش. ڕێز و خۆشەویستیم بۆ بینەرانی کەناڵی ئاسمانی پەیام. هیوادارین ئەمشەو بتوانین خزمەتێک بۆ بینەرانە بکەین و وا بکەین ئەوەی ڕاستە بیڵێین، ئەوەی کە پێمانە بە خەڵکی بڵێین، ئەو زانستەی کە بە ڕەنج و بە ماندووبوونی خۆمان دەستمان نەکەوتووە، حەتمەن خوای گەورە بۆ ئێمەی ڕەخسانووە و ئێمە وامان کردووە، ئینا زۆر کەس لەوانەیە لە ئێمە باشتر و ناتقتر و بوێشتر بێ لە قسەکردنا، بەڵام ئیتر ئەو چانسەی نەبوو. ئیتر ئێمەش وەکوو ئەرکێکی ئەخلاقییە لەسەر شانمان کاک گۆران کە ئێمە لە لە تەلەڤزیۆن قسە ئەکەین، بەڕاستی ئەرکی ئەخلاقی ئێمە ئەوەیە ئەوەی ڕاست بێ بە بینەری بڵێین. بۆ منە کاک گۆران هاندەری ئارسناڵە، جەنابت هاندەری ئەیسی میلانی. کاتێک کە یەتە سەر ڕاستییەک لەوەی کە ئارسن ڤینگەر ئاوێکی خراپی بۆ یانەی مانچستەر بۆ ئارسناڵ ڕشت، یعنی عەیبە کاک گۆران خۆی لەم ڕاستییە لابات بۆ لەبەر خاتری ئارسناڵە. مەسەلەن ئایسی میلان کەوتنێک کەوتووە یعنی ئەو خۆشیەی کە کە لە ساڵانی دوو هەزارەکان و بیدایەتی نەوەکان هێنای لەم چەند ساڵی ڕابردووە هەمووی لە خۆشی دەرهێنایەوە لە یانەی میلان ئەو میلانەی کە هات لایەنی یاری کۆتایی بوو بەڵام نەیارەکانیشی بەزەی پێ هاتەوە بۆیە من ئەمەوێت ینی هەستکەین ئێمە ئەرکێکی ئەخلاقی لەسەر شانمە یەک خاڵی تر حەزەکەم باسی کەم کاتێک ئێوە ئاماژەتان بۆ کرد کە من میوانم لەم بەرنمەیە لە پەیجەکەی خۆم منیش ڕیکلامم بۆ کرد ڕیکلام بۆ کرد کە لەگەڵم دوو بەڕێزیان میوانم دێڕێکم نووسی بوو کە بە پشتیوانی خوا خوا یارمەتیمان با بۆ وتنی حەق قسەی حەق بکەین هەندێ بەڕێز ئەم قسانەیان بە نەوعێکە و کۆمێنتیان بۆ نووسیم کە کاکە بۆ ئەترسی بۆ وا یعنی لە ترسا ئەم قسەیە ئەەکەی بەوەی کە بۆ ئەوەی دڵی کەس عاجز نەکەین زانی چۆن کا گۆران ئێمە زۆر کەسمان بینیوە هەم لە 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 بینەر لە خەڵکی ئاسایی لە خەڵکی زۆر پێشکەوتوو لە خەڵکێک گێتە سەر شاشە حەقەکە بە چاوە بینێ بەس زمانی نایڵێ. جوانە. یەعنی ئەگەر خوا یارمەتی و نەیات و بە وتنی ئەم حەقە بۆ من ئەگەر من هاندەری هەر تیپێ بم بۆ نمونە من کریستیانۆ ڕۆناڵدۆم یان میسیم یان کێ کێ ئەزانم کە بۆ منە ئەم تیپەکەی من خراپە بەڵام برەوەی حەقەکە ناڵێم ئێوەی خوا یارمەتی بە حەقە بڵێ ئیگنا من لە دڵڕازی کردن بێت زۆر ئەگەر دڵڕازی کردن بێت ناچم وەرزش هەڵنابژێرم ئەبم بە سیاسەتمەدار لەبەر ئەوان هەر دڵی خەڵک ڕازیەکەن و خەڵک بێ هیواکەن ئەچم لاری کە هەڵبژێرم. زۆر جوان. دەست خۆش کاک بەهمەن. حەزم کرد ئەو پێشەکیەم بەلاوە گرنگ بوو لەبەرئەوەی ئێمە ئیش بۆ خەڵکەکەین ڕوونکردنەوەیەکی ئێمە ئیش پێویست بۆ بوو. خەڵکەکەین ئەبێ هەموومان بەو نەفەسەوە من هیوادارم ڕۆژنامەنووسەکانی هاوڕێم کە من خۆم لە هەموویان بە کەمتر سەیرەکەم خۆم لە هەموویان بە بچووکتر سەیرەکەم خۆم لە هەموویان بە نەشارەزاتر سەیرەکەم بەڵام داوایان لێکەم داوایان لێکەم لە کاتی قسەکردنیانە عاتیفە زاڵ نەبێ بەسەر عەقڵیانە و چونکە ڕاکێشانی سۆزی هاندەریش کاک زۆر بەهمەن خەتەرەوە کە عاتیفە زاڵ بوو بەسەر عەقڵتا بێگومان. لە ئیشی ڕۆژنامەنووسیە ئایا ڕۆژنامەنووس جا با باس بە وەرزش کەم واز لە سەحافەی وەرزشی بێنە بچۆ ئیشێکی تر بکە بە کەڵکی تۆ نایە. بێگومان کاک بەهمەن یەعنی خراپە ئەگەر بتەوێ سۆز و هەستی خەڵک بەلای خۆتا ڕاکیشی بە قسەی ناحەق ئێمە ئێمە هەموو کات ڕێزمان هەیە بۆ بینەران بۆ وەرزش دۆستان بەڵام بەداخەوە یەعنی ئەگەر ئەم قسەی لەسەرم نەکەوێ یەشتا ماومانە بەڕاستی بۆ سەقافەت بەس کاک زیاتر گۆران ئەوە ئەرکی یەعنی من و تۆ و هاوڕێکانمان و کاک بڕیار ئەوانەی کە لە دەرەوەی ستۆدیۆن کۆمەڵێ هاوڕێی زۆر کە ڕۆژنامەنووسی زۆر چاکمان هەیە ئەرکی ئێمەیە وا بکەین خەڵک ڕۆشنبیر بێ وەک وا لەوە نەکەین من وێستا هاتووم بۆ نمونە هاندەری بەرشەلۆنم بەڵێ. ئیتر شەلم کوێرم ناپارێزم بەرشەلۆنە شاخی وا باڵی وا میسی شاخی وا باڵی وا ئێ ئەبێ ڕاستەکان بڵێم ئەبێ ڕاست. بڵێم میسی. لە کاتێکا بەرشەلۆنە باری لار بوو هات برینەکانی بەرشەلۆنەی قوڵتر کردەوە جوانە. لە باتی لە بری ئەوەی کە بڵێ ئەمساڵیش من کومان تاقیەکەم و ئەمێنمەوە هات وتی من ئەڕۆم کاتێک کە میسی لە دووە دە کوپا ئەمریکا شکستی هێنا هات زۆر ئاقڵانە مامەڵەی کرد ساڵی 2016 15 و بوو. 16 هات وتی چی بەڵێ. وتی واز لە یاری نێودەوڵەتی هێنا. ڕەمەزان بوو ئەگەر باشە سەرنج بەی بەڵێ. پارشێو بوو یارەکە کرا بەیانی کە هەستاین میسی بەبێ ئەوەی ڕەخنەی لێ بگیرێ خەڵک عاتیفەی ڕاکێشا بۆ لای خۆی. خەڵک خەڵک لە باتی ئەوەی بێت سەرزەنشتی بکا بۆی کە کوپا ئەمریکای لە دەست داوە هاتە پاڕانەوە نزایان نەکرد مزاهەرەیان نەکرد بۆی تا میسی واز کات لە یاریکردن گەیشتە ئەو نەهێنێ ئێ تۆ میسیت خۆشەوێ بەڵێ منیش میسیم خۆشەوێ بەڵام ئەبێ بڵێم میسی هات چاک خۆی دزیەوە لەم بابەتە هەر لەسەر کەواتە ئەو قسەیە ئەگەر کاک جوانە بەهمەن زۆر جوانە. ساڵی 2016 ئەو بەیانیە کە میسی قسەکەی کرد وتارێکم نووسی لەسەر ئەوەی کە بڕیارەکەی میسی سیاسیانە بوو زۆرێک لە زۆر هاندەری ڕاستە بەڵام میسی پێی هەزم نەکرا کاک یانی ئەبێ ئەبێ تۆ هەموو دیوەکان خۆ ببینی ئەم جا با ئەمتوانی نەسینە شتێکی تر کەم بڵێم میسی دوا ئەم دۆخە زۆر قورسە لەسەری ئەو شتانە کە عاتیفەی هاندەرانی میسی کاک بەلای کاک خۆمان بەڵێ کاک ڕابکێشم بەرەم یەک شت کاک بڕیار یەک شتی کە پێت بڵێم مەبەستەکە لە چیە ئەمە دیوێکی میسی بەڵام دیوێکی کە هەیە هێرشێکی ناڕەوا ئەکرێتە سەر میسی ئەڵێ میسی ناوێ هەنێک ناوێرێ لە خولی تر یاری بکات باشە بۆچی فرانچیسکۆ تۆتی، بۆچی بوفۆن، بۆچی ماڵدینی، بۆچی زانیتی، ماڵدینی، ئەمانە بوون بە ڕەمزی وەفا لە یانەکانیان کۆتایی بە ژیانی وەرزشییە ئەی بۆ میسی نەبێ بە ڕەمزی وەفا؟ یەکێ لە جوانەکانی تۆی پێوەیە ئەو یاریزانە تا کۆتایی تەمەنی وەرزشی یانی بە درێسی یەک بۆ یانە ئەمانە بە ببینین. گەورەی بمێنن بەڵام بۆ میسی؟ ڕۆژنامەنووس ئەبێت لە کاتەکانا قسەی هەبێت قسەی واقعی نەک ئەوەی من ئەمڕۆ میسی دۆخێکی خراپی هەیە من پەیجەکەم هەر کەس لە ماڵ نییە یەک وشە نانووسم لەسەر میسی ئەی من دوێنێ شەو ئەرجەنتینێکی فەقیرم بینیوە لە تەکنیک و تەکتیکا، ئەمریکایەکی هەژارم بینیوە، ئەبێ پێو بڵێم تۆپی پێی ئەوروپا زۆر لە پێش ئەمریکای لاتینەوەیە، ئەمریکای لاتین خەریکە ئەچێتە ئاستی کیشوەری ئەفریقاوە. ئەگەر ڕۆژنامەنووسەکە هات ئاوا بێلایەنانە قسەی کرد، بینەریش باوەڕمان پێ ئەکا. بەڵام من ئەمڕۆ چاوی خۆم نوقانووە لەسەر ئەوەی کە کریستیانۆ ڕۆناڵدۆ مەکینەی گۆڵە، گۆڵی لە چامپیۆنزلیگا ئۆبلاکی تاقی کردەوە، بوفۆنی تاقی کردەوە، مانوێل نوێری تاقی کردەوە، ئەی نابێ پێی بڵێم مەکینەی گۆڵ؟ ئەی من چاو بنوقێنم بۆ ڕۆژ بینەرەکە ئەوەی کە باوەڕم پێ ناکات. ئێستاش پێم وابێ وشیاری بینەر زۆر لەوە زیاترە کە باوەڕ کە ناتوانین فێڵیان لێکەین زۆر لە ئێمە زیرەکترن زۆر بەڵام ئەکرێت تۆزێک ئەوانیش بینی مامەڵەیان هەبێت یعنی بۆ نمونە من کۆمەڵێک خاڵ پێش بەرنمەکەش بۆیم باس کرد بۆ منە من ئێستا لە بەرنمەکە کۆمەڵێک خاڵ باسەکەم کە تەوەرەکەی ئەو مانچستەر و بەرشەلۆنەیە من کۆمەڵێک خاڵ باسەکەم کە بۆ نمونە گواردیۆلا سەرکەوتوو بوو بۆ نمونە باسەکەم گواردیۆلا سەرکەوتوو بوو بەڕێزێک پێی وایە گواردیۆلا شکستی خواردووە با نەیە یەکسەر جوێن و قسەی زبر با با پێم بڵێ بڵێ بەهمەن غەریب تۆ ئەم بەم بەم خاڵە پێوەرانە غەڵە ئەم پێم وایە بەم پێوەرانە بۆی سوود لە یەک وەربگرین باش دەست زۆر خۆش. جوان با دەست خۆش قسەکەم قسەمان زۆر کرد با دەست قسەم کاک لەسەر بەهمەن یەکتر باشە دەست خۆش بێ بۆ ڕوونکردنەوەکەت سپاس بۆ ئەمانەوێ ئێوە لەسەر یانەی بەرشەلۆنەوە بچینە ناو بەرنامەکەوە بەرشەلۆنە لەم وەرزەیە وەرزی ڕابردوو نزیک بوو لەوەی کە لالیگا بەرێت یعنی کاتێک کە ڤاڵڤێردی دوورخرایەوانەیە پێشەنگی لالیگا بوون بەڵام دواتر کە سێتین هەو لالیگایان لەدەستدا سێتین لە کۆتای وەرزا دوورخرایەوە بۆی ئەو شکستە ئابڕووبەرانەی بەرامبەر بایرن میونخ 8-2 تۆماریان کرد و ماڵەوەیان لە چامپیۆنزلیگ کرد دواتر کۆمەڵە دواتر کۆمەڵە گۆڕانکاری کرا بە هێنانی کۆمان و بە ڕۆشتنی چەند یاریزانێک و هێنانی چەند یاریزانێکی دیکە. تێڕوانینی تۆ و بۆچوونی تۆ لەسەر ئەم گۆڕانکارییانەی یانەی بەرشەلۆنە کە لەم هاوینەیان کردوویەتی؟ کێشەی بەرشەلۆنە پێم وایە لە لابردنی لە ڕۆشتنی ڤالڤێردی و لە هاتینی سیتینا نەبوو، لە هەشتەکەی بایرن میونشنا نەبوو. لێدوانێکی میسی هەیە کە لە سەرەتای خولایە ئەڵێ بەم شێوازە یاریکردنەوە و بەم پێکهاتەیەوە چامپیۆنزلیگ نابرێ. ململانێی چامپیۆنزلیگ ناکرێ بۆ لەبەرئەوەی میسی بۆ ئەم قسەیە ئەکات جا دیسان ئەوترێتەوە میسی دیکتاتۆرە کاکە میسی کاپتنی یانەکەیە دۆم باشترین یاریزانی جیهانە کاکە ئانچیلۆتی لە کتێبەکەی ئەڵێ کاتێ من پێگاتەم داناوە بۆ هەندێ گۆڕانکاری ئەو هەندێ گرنگە بلین هەندێ نەک بۆ هەمووی ئەڵێ بۆ هەندێ گۆڕانکاری پرسم بە کلارنس سیدۆرف کردووە جوانە ئێ تۆ میسیت لایە کەواتە بێ قسەی هەبێ دەبێت قەراری لە یانەکەیا هەبێت میسی ئەم قسەی کرد و ئەیزانی کێشەکان لە چیایە تۆ ریمۆنتادا و ڕۆمان لێکرا لیڤەرپول لێکرا نەوتوانی خۆ بکە و کەپیتەوە تۆ یاریزانێکە لە دەزاوە کە پاڵێوراوە بۆ باشترین یاریزانی جیان کە نەیمار داسیلڤایە بەڵام نەتوانی شوێنەکەی پڕ بکەیتەوە تۆ هاندەرێکە وا فێری خۆت کردووە کە ساڵانە ململانەی شەش نازناوەکەی جیهان بکات هیچ تیپێک شەش نازناوەکەی نییە بەرشەلۆنە نەبێت کەواتە تۆ ئەبێت تیپێکە هەبێت هەمیشە لە لوتکەیا بێت، کە تیپێکە هەبێت ساڵانە ململانێ بکات، بۆ نموونە نەک ململانێی هەموو نازناوەکان، بەڵام ئەکرێ ململانێی بەلایەنی کەمەوە دوو نازناو بکات، نازناوێکی ناوخۆی نازناوێکی ئەوروپی. بەرشەلۆنە کێشەیەکی ئیداری چەقبەستوویی هەبوو کە بارتۆمیۆ هۆکار بوو لە خوارەوە شۆڕبوونەوە بۆ هێنانی ئەبیدال، ئەبیدال کەسێ بوو لە لەو کەسانەی کە هێزێکی مەعنەوی گەورەی نەبوو بۆ ڕاکێشانی یاریزان لە ڕابردووە و ئێستاشی لەسەر بێ هەندێک ڕاهێنەر هەیە هەندێک ڕاهێنەر لە هەمان کاتا بەڕێوبەری وەرزشیە ئەم بەڕێوبەری وەرزشیە سوودی بۆ چییە بۆ دیاریکردنی یاریزان ئێستا لای بەرشەلۆنە جیاوازە بۆ منە لە هەندێ تیپی تر کە یاری کە ڕاهێنەرەکە خۆی یاریزان دیاریەکە بۆ منە ئەبیدال ئەچێت ئەگەر بەڕێوبەری وەرشەکەش نەبێ کاک ببوورە بۆ منە یاری ڕاهێنەری وەکو زیدان کاک بڕیار بۆ منە زیدان زۆر جار ئێستا بۆ زیدان لە ماوەی ڕابردووە لەگەڵ ریال مەدرید سەرکەوتوو بوو قسەی سەرەتا و کۆتایی لای خۆی بوو خۆی بوو وایە بۆ منە یاریزان خۆی دەستنیشانەیە کرد بە زۆری ئەو یاریزانێکی گواستەوە ڕیزەکانی بەڵام سەیری سەی حاڵی بەشتۆنەکە من پێم وایە لە دوای سەردەمی پیپ گواردیۆلاوە ئەقڵانی ترین بڕیارە کە ڕاهێنەر بیات ئەزانی بۆ لەبەرئەوەی کاتێک کە بەرشەلۆنە تووشی شکست دەبێت، کەم جار بینیومانە پێش ڕاهێنەر بەڕێوبەری وەرزشیەکە لابرێ. ئەوە ڕاهێنەرێ یەکسەر باجەکەیە کە ئەنجامەکانی خراپە بێت، یەکسەر خەتە سوورەکە، لایتە سوورەکەیان لە ڕاهێنەر دووری ئەخەنەوە. لە قسەکانی تۆ ئەوە بەدی ئەکەم کە دوورخستنەوەی ڤاڵڤێردی ئەبوو پێش ڤاڵڤێردی چۆن بڵێ ئەبیداڵ ئەبوایە مەنزومەی ئیدارە کاک کاک بڕیار من یەک نمونەت بۆ تۆ هێنمەوە با بەم تەلەفزیۆنە باس کەین ئەگەر ئەم تەلەفزیۆنە ئیدارەیەکی خراپی بێ بۆ نمونە باسەکەم کە منم بەڕێزانی لێرە بەڕێوەبەری تەلەفزیۆنە کاک فاروق یەکێکە لە پیاوە بەڕێزەکان بۆ نمونە باسەکەم یعنی ئەروا بۆ ئەگەر ئیداری ئەم تەلەفزیۆنە خراپ بێت ئەگەر گرنگی بە بەرنامەی تۆ نەیە و سەیری بەرنامەکە و نەکات و نەزانێ feedback ی بەرنامەکە چییە، ئەم بەرنامەی تۆ فەترەیەکی تر ئێستا سەعات دەیە، فەترەیەکی تر سەعات دە و چارەک دەست پێ ئەکا، فەترەیەکی تر سەعات دە و نیو، فەترەیەکی تر میوان نایە، فەترەیەکی تر تۆ بۆی با یانی بە شێوەیە. ئەو ئیدارەیە زۆر موهیمە چۆن جڵەی و تیپە ڕاگرێ. زۆر جوانە. سەیری پاریس سان جێرمان کە، بۆ پاریس سان جێرمان پارەی پێ نەبوو؟ ئەو پارەی برد بەس چونکە عەقڵێکی بەڕێوەبردنی لە پشتەوە نەبوو، سەیری ئەنجامەکانی پاریس سان جێرمان کە، سەیری خەرجی پاریس سان جێرمان کە. بێگومان. بەڵام بە پێچەوانەوە سەیری ڕیاڵ مەدرید کە، سەیرکەی ریال مەدرید بەڵێ پێرێز بزنس ئەکات گەورەترین کۆمپانیای قیر لە کیشوەری ئەمریکا لە کۆڵۆمبیا هی فلۆرنتینۆ پێرێزە بەڵێ بزنسەکە بزنس بەڵام لەگەڵیشیا هاندەرانی ریال مەدریدی تێر کردووە چوار نازناوی چامپیۆنزلیگی بەدەستهێناوە ئەی تۆ بەتەما نەبی ریال مەدرید خۆ تا تاوەکو لەسەرەوە نازناوەکانە بۆ بەدەست بێنێ بەڵام بە پێچەوانەوە سەیری یانەی میلان کە دوای ئەدریانۆ گالیانی و برلسکۆنی ئێستا هەندەر ئەو هەندەرانەی میلانیش خۆیان ئەڵێن خۆزگە برلسکۆنی قەی ناکا لەگەڵ ئەو هەموو ئافرەتەیا بوو لەگەڵ ئەو هەمووەیا بوو کە پۆستەکەی ئیستغلال کردبوو بۆ بۆ هەنێ شتی تر خۆزگە بمایەتەوە بەس نەبوو پارەی خەرجە کرد بۆ یانەکە لەگەڵ مای بەس لە کۆتاییە نا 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 با نەچینە سەر میلان لە کۆتاییە برلسکۆنی یانی هەموومان لەبەر چاومانە چۆن پاتۆ تیاگۆ سێلڤا ئیبراهیمۆڤیچ جاران لە سەردەمێکا ئەمانەی دەستبەردار بوو ئاخر دەستبەردار ئەی باش ئەی بۆ مێژوەکەی لە بیرەکەی کە کە میلانێکی بۆ دروست کردی هەموو جیهان لێ تۆپی پێ ناوەستێ لەسەرەوە کاک بەهمەن تۆ میلانێک کە 20 ساڵ لە قیمەیا بوو بێت لە لوتکە بوو بێت 20 ساڵیش لە دوای دواوە بێت ئێ 20 ساڵەکە خۆ برلسکۆن وای لێ نەکرد دوای برلسکۆنی کە هەمووی ئێ برلسکۆنی خەریکی پۆستەکەی ئیستغلال کرد و سەرۆک وەزیرانی ئیتاڵیا لەگەڵ گالیانیا کلکیان گرێیەوە کاک بەهمەن ئەزانم پێم وابێ گالیانی هۆکاری بەرزبوونەوەی ئاستی ئەیسی میلان بووە لە ڕووی هێنانی یاریزانەوە، لەبەرئەوەی مجامەلەی گالیانی ئاخر لە بەڵام هێنانی یاریزانە زۆر سەرکەوتوو تەواو بوو. بەڵام بێرلسکۆنیش دەستی دیاری کراوە بۆ کردن. یانی دەستی کراوە بۆ بۆ پارە سەرفکردن. ماڵە برلسکۆنی ئیتالیای بەڕێوە ئەبرێ ئێستا میلان چیە بەڕێوەی نەبا نا هەر مەس وڵاتی ئیتاڵیا کاکە چۆن ئەوە مامەڵەی لەگەڵ ئەوە لە لەگەڵ ڕووە جۆرج بۆش و لەگەڵ ئەوە سەرۆکی لە ڕووە وڵاتان لەگەڵ سیاسیەکەوەیە پۆتین و لە بەڵێ کێ تۆ لە ڕووە سیاسیەکەوە کۆی سەرۆک وەزیرانی ئیتاڵیا بەخوا بووە ئاوتان کردە بەس ژێری ئەویشی بەس بەخوا ئەویش ئێوە ئاوتان کردە ژێری ئەگینا برلسکۆنی سەرۆکێک بوو بەس ئەمە چۆن چۆن ڕۆسێل ئێستا لە سجنا لە لە بە تۆمەتی پارە سپی کردنەوە ئەوە ئەوتا هاندەرانی بەرشلۆنە خۆزگا ڕۆسێل بوایە یان دوایەوە لاپۆرتا یان بۆ منە چۆن ئێستا هاندەرانی بەرشلۆنە سەردەمی دوای دوای هاتنی کیکی سیتین قیمەی خۆزگە بە سەردەمی ڤالڤێردیە خوازن وەکو جوان. چۆنە برادەران ئێستا خۆزگە بە سەردەمی ئارسن ڤینگەرە خوازن نا نا کاک ئارتێتا خراپ نییە. ئەوەی کە باست کرد زیاتر باسێک بوو لە مێژووی سێ وەرزی ڕابردووی بەرشەلۆنە بەڵێ. بۆ ئەم وەرزە یانی بەرنامەکەمان ئەمانەوێت لەسەر ئەم گۆڕانکاریانەی ئەم هاوینەی بەرشەلۆنە زیاتر قسە بکەین ئەگەر شتێک هەبێت لەسەر بە تایبەتی ئەم گۆڕانکاریانەی ئەم هاوینە و تا چەند هاندەران تیایا گەشبین بن واتا ئەم گرێبەستانەی کە کراوە ئەو یاریزانانەی کە فرۆشراون ئەتوانن چارەسەری ئەم دۆخەی بەرشەلۆنە بکەن کۆمان ئەتوانێت ئەو گۆڕانکاریانە باش بکات؟ بەرشەلۆنە سەیری کە بەرشەلۆنە لە مەرحەلەیەکا وای لێهات یانی خەریکە خەریک بوو لە خەڵوتگەی پیریش بوو بەشێکی زۆربەی عونسوڕە ڕەئیسیەکانی وەرزی ڕابردووە سی ساڵ وەرزی ڕابردووە بوو یانی باسی کە لە وەرز بۆ ئەمساڵ بەڵێ ڤیدالە هەبوو بۆسکێتس و پیکێ ڕاکێتیچ میسی ئەمە عونسوڕە ڕەئیسیەکانە باشە ئەبیدال عەفو ئەلبا ئەمانە ینی کۆڵەکەی سەرەکی تیپەکەن کە ئەمە تەزەخوم بەسەر تیپەوە دروستە بێ و گەورەشن مەسەن ڕاکێتیچ. دووەمی جیهان بووە کاکە. بۆسکێتس دڵی کەتەلۆنیایە. ئەلبا بە هەمان شێوە. تۆ یەی قورسە دەستبەرداری ئەمانە بی. کەواتە بەرشەلۆنە چی کردووە؟ ئەهات ئەمانەی لە خۆی کۆ کردەوە، هەر ئەیهێنا، هەر ئەیهێنا، فرێ نەیەفرۆشت. نەیئەزانی ئیستیغلالی یاریزانەکان کات لە هێنان و لە دەستبەرداربوون. و لە ئیختیارکردنی یاریزانەکانە. پاولینیۆیەک، پاولینیۆیەکی نازدارە هەیە لە هێڵی بەرگری لە لە ئیرتیکاز یارییەکا لەگەڵ میسیا دوانەیەکی جوان. ڤالڤێردی وتەی ڤالڤێردیە ئەڵێ ئاگام لە فرۆشتنی پاولینیۆ نەبووە. لە بەرشەلۆنە زۆر بە ئاسانی توانای هەیە کام یاریزانەی ئەڵێی ئەستێرەی لە دەستی بات و بە میسیشەوە بەڵام بۆی قورسە ئەستێرەی تیپێ بکڕێ. باسی گریزمان و باسی کۆتینیۆ مەکەن. بەڵام تۆ پێویست بە کەسێ بوو شوێنی نەیمار شوێنی نەیمار بگرێتەوە دەبزانە بزانم تۆ توانیت مباپێ بکڕی بەرشەلۆنە لە یەک پێکهاتەی کاملا شکستی خوارد لە کڕینی کاک بڕیار لە ڕاهێنەرەوە دەست پێ بکەم وتی چاڤی کەڵکەڵەی چاڤی کەوت ئەو چاڤی نەهات لە هێڵی بەرگریە لێرە نووسیومە دیلێخت لەگەڵ ئێریک گارسیا لەگەڵ مارتێنس کوا بۆ نەهاتن لە هێڵی ناوەڕاستە ڕابیۆ ڤیراتی باشە لە بەردەمیشیانا کە دیسان دیماریا هەبوو نەیمار هەمدیس کەڵکەڵەی هێنانەوە هەر هەر چوار یاریزانەکە یاریزانی پاریسن کە باس دەکەی کە پاریس ئێستا بەڵێ زۆر ئینکارە لۆ یاریزان بەرشەلۆنە فرۆشێت نایفرۆشێت و تەئکید ناشی فرۆشێت زۆر جوان ڕۆدریگۆی ڤالنسیا کە لیدز لە لیدز بە 30 ملیۆن ڕۆدریگۆ بڕۆن سەیری کەن بزانن لە ئیسپانیا چ هێرشبەرێک لە ڤالنسیا یەکێک لە هێرشبەرە زۆر باشەکان کەچی چووە لیدز یونایتد کە لە پرێمەرشیپەوە هاتوو بۆ ئەتوانێ بیکڕێ بەس تۆ ناتوانانی بیکڕی بەس کە ئێستا کێشەی بەرشەلۆنەوەیە لە پێشەوەش دیسان تازەترین شت مەمفێس دیپای لەگەڵ لاوتارۆ. گەورەترین گۆڕانکاری کە ڕووی یابێ سەرنج بەی لە پێکهاتەی بەرشەلۆنە ڕۆشتنی سوارێزە. کەمێ بینیمان لە چەند وەرزی ڕابردوودا سوارێز کۆڵەکەیەکی یانەکە بووە لە هێڵی هێرشبردن. ئەم ڕۆشتنەی سوارێز بۆشایی دروست دەکات؟ بێگومان زۆر دروستی کردووە، بەڵام ڕۆشتنی سوارێز نابێ بڵێین وەڵا ئیدارەی بەرشەلۆنە زۆر بێ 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 منەت بوو بەم یاریزانە، پاک نەبوو لەگەڵ ئەم یاریزانەیە، تەمەنی بەرەو هەڵکشان ڕۆشتبوو و ئەمان بینی یەعنی تا ڕادەیەک بە جۆرێک لە جۆرەکان ئەو بەرشەلۆنە یەک شتی تر کاک گۆران باسی کەم بەرشەلۆنە گیری خواردبوو بەدەست موچە بەرزی کۆمەڵێک یاریزانەوە. یانی موچەیەکی زۆر زۆر یانی ئەو یاریزانانەی کە پێشتر باسم کرد کە ڤیدال بوو ڕاکێتیچ بوو لویس سوارێز بوو سیمیدۆ بوو موچەکانیان بۆ مانگێک کۆی گشتی ئەگەشتە نزیکی 75 ملیۆن یۆرۆ بەڵام ئێستا هاتۆ پیانی چوچە و کوێنا و موچەکان نزیکی 30 ملیۆنە کا گۆران بەڵێ چی یاریزانێکی ئێستای بەرشەلۆنە ئەتوانێت شوێنی سوارێز پڕکاتەوانێ پێم وانیە هیچ یاریزانێک لە ئێستایا کاک بڕیار شوێنی سوارێز پڕ بکاتەوە بێگومان سوارێز یەکێکە لەو هێرشبەرانەی کە بە ڕەئی من ڕاستە تەمەنی هەڵکشاوە، بەڵام بەرشلۆنە لە وەرزی ئەمساڵیشا پێویستی بە تواناکانێتی. بێگومان من پێموایە بە یەکێک لە خاڵە لاوازەکانی بەرشلۆنە نازانم مامۆستا بەهمەن لەگەڵما بێ یان نا، لە گواستنەوەکانی ئەم هاوینەیە ئەبوایە جێگرەوەیەکی بۆ سوارێز دۆزیایەتەوە، هەرچەندە تا دوا ڕۆژی گواستنەوەی یاریزانان کە چەند ڕۆژێ پێش پێم وایە ڕۆژی ڕابردووتر کۆتایی پێ بەڵێ یعنی دوا هەوڵی دا 20 میلیۆن یۆرۆی دا 10 میلیۆن وەکو پاداش بەڵام دیارە ڕێکخراوی لالیگا ینی نکوڵی لەم گرێبەستە کرد بە بیانوی ئەوەی بە بیانوی ئەوەی بۆ منە موچە یاریزانەکان زۆرە بێتەوە لە لە یاساکە لایە بە بۆیە من پێم وایە لە ئێستایا کاک بەهمەن هەندێ یاریزان من پێم وایە گەر زۆر دوور نەکەومە لە بابەتەکە هەندێ یاریزان ئیعلام گەورەیانەکا یاریزانێکی وەکو گریزمان من پێم وایە هیچی نەکەوە بۆ بەرشلۆنە تا ئێستا لەوەتی یاری بۆ بەرشلۆنە ناکا لە ماوەی ئەم وەرز وەرزەیە کە با بڵێین نەک وەرزە یعنی بۆ نمونە من پێم وایە کۆتینهۆ ئەگەر لە ماوەی ڕاهێنەرایەتی ڤالڤێردیە ئەگەر پارێزگاریان لە کۆتینۆ بکردایە من پێم وایە لە هاتنی گریزمان باشتر بوو ئەمە وەکو ڕەئێکی شەخسی خۆم پێم وایە هەندێ یاریزان هەندێ یاریزان ئیعلام گەورەیە کە لە نمونەی پۆڵ پۆگبا لە نمونەی گریزمان لە نمونەی هەندێ یاریزان وە غەدر لە هەندێ یاریزانیش ئەکا ئێستا من لە دوای سەردەمی مێسی و لە دوای یاریکردنی مێسی و ڕۆناڵدۆوە ئەو یاریزانەی کە چێژ بەر منە بەخشێ هۆنگ سۆن مینی یاریزان یانەی تۆتنهامە کە ئیعلام هیچ باسی ناکا بۆ نمونە لە لە پێکان ئەگەڕێتەوە دوو گۆڵ تۆمار ئەکا و ئەسیستێکیش ئەکا بەڵام ئیعلام زۆر گرنگی پێ نادا هەندێ یاریزان گەورە کراوە من کاک بڕیار سەبارەت بە پرسیارەکەی تۆ پێم وایە هیچ یاریزانێک لە ئێستایا وەکو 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 سوارێز وەکو ئەوەی کە لەو جێگەیەیە وەکو ئەوەی کە لە کەمترین فرسەتا گۆڵ تۆمار بکا من پێم ئانسۆ فاتی یاریزانێکی چاکە بەس مناڵە جارێ ئەزموونی ماوە بەڵام ناتوانین بڵێین جێگەی سوارێزی گرتووەتەوە ناتوانین بڵێین بە هەمان quality سوارێز لەو لەو مەرکەزە یارییەکا من پێم وایە ئەبوو ئەبوو هەرچۆنێ بوایە بەرشلۆنە لە گواستنەوەکانی ئەم هاوینەیە کاک بەهمەن دیبای بگواستایەتەوە ڕیزەکانی. کاک گۆران من پێم وایە ینی سوارێز ئەکرا لەم وەرزەیا چانسی ئەوەی بدرایەتێ لەگەڵ کومانە تاقی بکرایەتەوە خۆی زۆر تاقی من من بکردایەتەوە. هەمان هەمان قسە. کاک گۆران یعنی ئەسڵەن گرافیکی ئێستا بەرشەلۆنەمان کێشەی ئامادەیە بەرشەلۆنە گەر کێشەی بەرشەلۆنە ناو بۆکسەکەیە بێگومان. لە لاکانەوە زۆر باشە. سەرێکی تیپێکە هەمان ئەم تیپە جاران ئەم تیپە کاک بەهمەن ئەگەر بە حەوت یاریزانەوە ئەگەر یارمەتیم بەی ئەو قسەیەت بیر نەچێ با چین گریفەکان گرافیەکان شی بکەینەوە دواتریش ئەینەوە سەر خۆشەویستانم ئەمە گرافیکی یانەی بەشلۆنە بەشلۆنە 115 ملیۆن یۆرۆی لە کڕین یاریزان خەرج کردووە لە گواستنەوەکانی ئەم هاوینەیە دیارە پیانیج لە یۆڤانتۆس بە بڕی 60 ملیۆن یۆرۆ گواستێتەوە ریزەکانی کە پیانیج یەکێکە لەو یاریزانەی کە هاومان کۆکین لەسەر ئەو یاریزانێکی ئەوە بۆ ڕادەیەک هین بوو لە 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 گرێبەستێکی ئاڵوگۆڕییە بەس خۆی 12 ملیۆن یۆرۆ بەس بوو لەبەرئەوەی ئەم ئارسەری یابەوە ئەمیش گرافیکی بەوە دووەم ئاماژە بەوە ئەکا یانی بەڵێ کە ترینکاو لە لە فرۆشتنەکانە. ترینکاو لە براگاوە کە تیارە تا ئێستا کەمترین هەلی پێدراوە 30 ملیۆن یۆرۆ بە 30 ملیۆن یۆرۆ بەرشلۆنە گواستێتەوە ریزەکانی بەس سێرجینۆ یاریزانێکی گەنجە سێ بەڵێ بێگومان سێرجینۆ دێست لە ئەیاکس ئەمستەردامەوە کە هیوایەکی زۆری لەسەر هەڵچنراوە ئەم ئەمریکییە بەرگریکارە لاوە یەکەم یاریزانی ئەمریکییە لە مێژووی یانەی بەرشەلۆنەیە. بێگومان بە 20 ملیۆن یۆرۆ تیپەکە گواستوێتەوە ریزەکانی، پێدرێ لە لاس پالماس بە پێنج ملیۆن یۆرۆ، ئەمە ئەو یاریزانەن خۆشەویستان کە بەرشلۆنە لە گواستنەوەکانی هاوینەیە ئەم چەند گرێبەستەی ئەنجامداوە، ئەگەر هاوکارنم هاوکاریم بکەن بەرشلۆنە چەند چەند یاریزانی فرۆشتووە لە گواستنەوەکانی ئەم هاوینەیە، دیارە بەرشلۆنە لە گواستنەوەکانی ئەم هاوینەیە 121 ملیۆن و 500 هەزار یۆرۆی لە فرۆشتنی یاریزان دەستکەوتووە، بە جۆرێک ئارسەر بۆ یۆڤانتۆس بەرامبەر بە 70 ملیۆن یۆرۆ کە ئەوەستا ئەو ئاڵوگۆڕە بوو کە مامۆستا بەهمەن باسی کرد، سمیدۆ بۆ وۆڵڤرهامپتۆن کە یەکێک بوو لە بەرگریکارەکانی یانە کەتەلۆنیەکە بە بڕی 30 ملیۆن یۆرۆ، کارلێس پێرێز بۆ یانەی ڕۆما بە بڕی دە ملیۆن یۆرۆ، هەمان کات کۆکۆرێلا بۆ یانەی خیتافی بە دە ملیۆن یۆرۆ، ڕاکیتێچ بۆ یانەی ئیشبیلیە خۆشەویستانمەوە بە یەک ملیۆن و 500 هەزار یۆرۆ و دیارە ڤیدال بۆ یانەی ئینتەرمیلان ڤیدال بۆ ئینتەرمیلان بەبێ بەرامبەر کە گرێبەستێکە بێ بەرامبەر ئەم تیپە گواستێتەوە ریزەکانی و بە هەمان کات ڕافینا بۆ یانەی پاریس سانجێرمان خۆشەویستان ڕافینا بە بێ بەرامبەر ئەویش کە گرێبەستەکەی کۆتایی پێهات و مامۆستا بەهمەن ئەمە ئەو گرێبەستانە سوارێزیش و سوارێزیشمان بیر نەچێت لویس سوارێز بەبێ کە بەرامبەر. بێ بەرامبەر بۆ یانەی ئەتلەتیکۆ مەدرید کە یەکێک بوو لە کاریگەرترین یاریزانەکانی یانەی کەتەلۆنیەکە لە ماوەی ڕابردووە بەرشلۆنە لە فرۆشتنی یاریزان 121 ملیۆن و 500 هەزار یۆرۆی دەستکەوتووە. کاک بەهمەن ئەمەوێ پرسیارێک لە کاک بەهمەن کەم لێرەیە بەرشلۆنە پارەی باشتری دەستکەوتووە لە فرۆشتنی یاریزان و کەمتری خەرج کردووە ئەو گرێبەستانەی کە بەرشلۆنە ئەنجامی داون پێت وایە دیارترینیان کێن یانی بۆ نمونە دیارترینیان کێن و زائیدەن ئەو گرێبەستانە پێت وایە لەم وەرزەیە یانی پێشبینیە بەڵام هیچ پێت وایە هیچ بۆ کۆمانەکەن من پێم وایە کۆتینیۆ باشترین گرێبەستی بەرشەلۆنە بوو لەبەرەوەی گەڕانەوەی کۆتینۆ بەڵێ ئەختە تامی گرێبەستەیە بێگومان وایە یانی ئەسینسیۆ لە پێکان گەڕابەوە تامی گرێبەستێکی تازەیە بۆ بۆ ریال مەدرید چەند مانگ دوور کەوتۆتەوە ئەگوێرۆ ئێستا گەڕاوەتەوە بۆ ڕاهێنانەکانی ئۆدیگاردیش بە هەمان شێوە. مانچستەر سیتی بەڵێ بەڵام ئەسینسیۆ زۆر گرنگ بوو بۆ ڕیال مەدرید لە ئۆدیگارد پێم وابێ کۆتینیۆ هێنانی کۆتینیۆ گەڕانەوەی کۆتینیۆ و ئەو ئاستە بەرزەی ئێستا پێشکەشێکە لەگەڵ کومانە پێم وایە دەستکەوتێکی زۆر گەورەیە بەڵام پێدری لەگەڵ ترینکاو من پێم وایە هێنانی ئەم دوو یاریزانە کە کومان بەڵێ ڕاهێنەرە، پێم وایە لەسەر داوای یاریدەدەرەکەی بووبێت کە هەمان ئەیەوێت هەمان ڕیتم و شێوازی یاریکردنی ئەیاکس بێنن بۆ بەرشەلۆنە. بڕۆن سەیری ئەیاکس کەن کە یاریدەدەرەکەی کومان کە لە ئەیاکس بوو، بزانن ئەو شێوازی یاریکردنەی بەرشەلۆنە کە ئێستا ترینکاو و پێدری ئەیەوێت ئیستیغلالی توانا توانا جەستەیەکەیان بکات، ئەیەوێت بەو شێوەیە ئەو یاریە سورعەتەی کە لە خولەکی 65 و 70 ئەم دوو گۆڕانکارییە ئەکا بەڵام یانەیەکی گەورەی وەکو بەرشەلۆنە بتەوێ ئیعتیماد کەیتە سەر پێدری و ترینکاو من پێم وایە بەرشەلۆنە کاک بەهمەن ئەنجامی ئەگەر گەورە سەرنج بەین لە هێڵی نازناوی گەورە بەدەست نایەنێ. لە هێڵی هێرشبردن شێواز و پێکهاتەی بەرشەلۆنە تا ڕادەیەک گۆڕانکاری بەسەرا هاتووە بەراورد بە سیتین و بەراورد بە ڤاڵڤێردیش لە باڵی ڕاست گریزمان یاریەکە لە سەر ئاستی سێ هێرشبەرەکە لە باڵی چەپ فاتێ سەرەڕم میسیە لەسەر وەرەقە. تا ڕادەیەک خلف المهاجم بەڵام پێڵێن ژمارە زیاتر یەک. وەکو وەهمی دەرەکەوێ لە یاریگادا. پشت میسی کۆتینۆیە. بەڵێ. ئەمە چوارەی هێڵی پێشوانە. لە پشت ئەمانیشەوە دوو یاریزان وەکو ئیرتیکاز یارییەکەن دیۆنگ و بۆسکێسە. لە هێڵی بەرگری ئەوەی کە هەیە دێست هاتووە بۆ بەرگریکاری باڵی ڕاست کەم پێم وابێ یاریزانێکی لاوە تا ئێستا لە پڕۆژەیە واتە بۆ ئەم وەرزە لەوانەیە ئاستێکی بەرز پێشکەش نەکا بۆ بەرشەلۆنە و ئاسایشە. پیکێ من لە سەردەمێکشا کە گەر لە لوتکەشا بووبێ پێم وابێ هەر تێبینیم لەسەری هەبووە لەبەرئەوەی یاریزانێکی زۆر سەڵابە قوەی نییە بەو جۆرە بێت من ئەگەر بینیمانە کە بۆشایی زۆرە دروست لەبیرت دەکات. نەچێ من پێم وایە لە دوای سەردەمی کارلێس پۆیۆلەوە بەرشلۆنە دڵێکی بەرگری بە هەمان کوالێتی نەبووە. کاک پێم گۆران وایە ئۆمتیتی ماسکێرانۆ هەبوو ئۆمتیتی بخەنە ماسکێرانۆ. ئۆمتیتی بخەنە ئیش من پێم وایە هێڵێکی لە بەرگری سەد تۆ لە هەبێ. سەد لە سەد لەگەڵتان. ئۆمتیتی سەرەتا زۆر باش بوو تاکو پێکانەکەی مۆندیالی. لە تەنیشتیا لینگلێت دێ پێمان بەرگریکارێکی ئاست مامناوەندە واتا بۆ یانێک وەکو بەرشەلۆنە قورسایی زۆری بکەوێتە سەر و بۆ شێوازە تاکتیکە قورسە کە بتوانێت ئەم فریای بەرگریکردن من بکەوێت لەگەڵ ئەویانم پێم لە وایە سەرەتای لینگلێت هێرشەکانیش یەکێکە لە بێت. چاکترین شەکە و وەرزی من من ڕابردووش من تۆ سەیری پێناسەیەک کە ترم هەیە بۆ سەیری جیرارد پیکێکە هەر بە ئینگلیزی بچە جیرارد پیکێ skills وەرزی ڕابردوو لێ بە جیرارد پیکێک بوو لە هێرشبەر چاکان بەڵام جا من نازانم قسەکان تەواو کردیان بەرگریکارە باشەکان بەرگریکارە ئەخم باشەکان باسی لینگلێتم کرد ینی هەردووکیان کاک پێمان بێ ئاستیان زۆر مامناوەندە کاک بە بڕیار تایبەتی بۆ ئەم وەرزە هێڵی بەرگری هێڵی بەرگری هەر تیپێک باسەکەی هەر لە کوردستانەوە هەتاوەکو واشنتۆن هەتاوەکو تۆکیۆ تا کوێ هێڵی بەرگری لە زانستی ڕاهێنانا لەم دوو دێڕە زیاتر جێی نابێتەوە. یەکێکیان یا ئەوەیە یاریزانەکە بۆ خۆی هێزێکی دیفاعی چاکی هەیە و ئەو شەراسەتەیە کە کە شەراسەت خۆی بۆ شێر و بۆ پڵنگ و بۆ پەلاماردان واتە یانی لە شێوەی سێرجۆ ڕامۆس بێ یاریزان هەیە بەم شێوەیە لە شێوەی کۆمپانی بێ لە شێوەی مۆرگانی گرینتای کە فیلی تیایە. پەرتی بێ گرینتای هەیە. هەمانە بە جۆرێکی تر یاریزانەکە ڕاهێنەرێکی چاکی هەیە، مەنزومەیەکی بەرگری چاک پێکهێنن، پیکی چ بۆ یاری تیایە؟ نموونە بۆ نموونە ئەجا ئێستا ویستم بۆ ئەو پێ بڵێم باش. ویستم ئەوت پێ بڵێم لە وێنەی یۆرگن کلوپ بۆ یانەی لیڤەرپوڵ ئێ خۆ ڤان دایک ئەو شەراسەتەی سێرجۆ رامۆسی تیا نییە ئەو شەراسەتەی کۆنی فرانکۆ باریزی تیا نییە ئەو شەراستەی کەنەڤارۆی تیا نییە جیاوازیەکە زانین لە چیە جا با کاک ئەم دێڕم ئەگەر تەواو کەم. ئەگەر جیاوازی بەرگریەکە لەوەیە بەرشەلۆنە زۆر یەتە پێشەوە ئێ جا ویستم ئەم دێڕە بەرگریکردنەکە تەواو کەم کاک گۆران وتی پیکی ئەمەی تیایە ئێستا بە حوکمی تەمەنەکەی پیکی ئەمەی تیا نییە ئەو شەراسەتەی تیا باشە نییە باشە پێ- هاتووە چی بکات ئەبێ ڕاهێنەرێکە هەبێت ئەو بەرگریە بکات ئێستا کومان هەستەکەم ئەتوانێت ئەو مەنزومە بەس دیفاعی کاک بەرگری چاکە. کاک بەهمەن ئەو بەرگریە لەگەڵ شێوازی تیکی تاکاکە و کورە شامیلەی کە کومان و کە بەرشەلۆنە پەیڕەوی ئەکات ئەگونجێت ئێستا لەبەرئەوەی ئێستا بەرگری زۆر ئێستا کومان هاتوو تا ڕادەیەک ئەمەی گۆڕیوە تا ڕادەیەک کومان تیکی تاکا بەو شێوە بەو شێوە زەقەی ڤالڤێردی و بەو شێوە زەقەی گواردیۆلا و بەو شێوە زەقەی سیتین جێبەجێ ناکات سەیری هێرشەکانی بەرشەلۆنە نەکە بە بەراورد بە کیکی سیتین و بە ڤالڤێردی و حتا بە گواردیۆلاش سەریعتر بۆ شێوازی یاریکردنی کومان توان سەیری یاریەکانی ڕابردوو کەن. ئەتوانی ئەوە هیچ دیقەتمان ناوە لە ڕێگەی لە ڕووی خێرا دروستکردنی هێرشەوانە باشترە بەڵام دواجار هێڵی بەرگری وەکو بەڕێز ئاماژە پێکرد دوو جۆر بەرگری کردن هەیە بەرگریەکی دەستە جەمعی تیمەکەمی بەرگری ئەکات بەرگریەکیش یاریزانەکە خۆی بەرگریکارێکی لێهاتووە ئێستم پێم وابێ هیچ کام لە پیکێ و لە لینگلێت ئەو شێوازەیان نییە یان ئەو دوو نیانە بەرگریکارە هاتووە کاک کومان هاتوو ئەمەی کردووە بەرگری باسی شێوازی سەردەمی بەرگری کومان ناکەین بەڵام مامۆستا بەهمەن لە سەردەمی ڤالڤێردیا لە سەردەمی کریستینا لە سەردەمی ڕابردووە یعنی کاکە ئەو ڕیمۆنتادانەی کە بەسەر یانەی بەرشلۆنە کرا بەشێکی زۆری هێڵی ئاخر بەرگری لێی ئاخر بەرپرسە بەرگری چۆن؟ دووەم دووەم من پێم وایە ئەو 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 ڕوحیەتە گەورەیەش کە لە ماوەی ڕابردووە لە هێڵی بەگری بەرشلۆنەیا بووە سەرچاوەکەی یەکێ بووە لە پشتەوە کە ئەویش کارلۆس تیرشتیگنە کە تیرشتیگنە بەڵێ. کە تیرشتیگنە بەشێکی زۆری هەڵەی ئەم ئەم بەرگریکارەی لە ماوەی ڕابردووە ڕاست کردۆتەوە سەیری بینەری پیکی کە زۆر جار لە کەمترین فرسەیا گۆڵی لەسەر تۆمار کاک کراوە. گۆران بەرگری کاتێک کە تۆ یت ئەگەر بەرگری پۆلێن بکەیت سێ جۆر بەرگری هەیە سێ جۆر بەرگری هەیە بەرگری بەرگری دیفاع الفرقی یعنی دیفاع تیمەکە هەمویان بەرگریەکە لە وێنەی ئەتلەتیکۆ مەدرید جوانە دیفاع جەماعی مەسەن بۆ منە کاتێک کە میسی تۆپێکی پێ سێ یاریزانیەن دیفاعی کەن بەرامبەری ئەمە پێوە دیفاعی جەماعی دیفاع فەردی کاتێک کە بەراو هەندێک کات ئەچێتە بابی مانتومانەوە باشە بەرشەلۆنە لە مەرحەلەیەکی زۆرە نە دیفاعی فیرەقیە کرد نە دیفاعی جەماعیە کرد نە دیفاعی فەردیە کرد جوانە یعنی نە میسی لە پێشەوە بەرگریە کرد نە سوارێز بەرگریە کرد تا ڕادەیەک نیماریش بەرگری ناکرد هێنانی گریزمان گریزمان باش بووە گەڕایەوە دواوە لە بەرشەلۆنە زۆربەی کاتەکان زۆربەی کاتەکان چوار بۆ پێنج یاریزان لە دەرەوەی بەرگریکردن بوون لە دەرەوەی بەرگ بەرگریان ناکرد سیانەکەی پێشەوە نەیانەکرد ئەوانەی ناوەڕاستی تا ڕادەیەکی زۆر بەڵام ئێستا هاتۆ کومان بەرشەلۆنەی گۆڕیوە سەیرەکەی نزیکەی هەشت یاریزان تەنها کەسێک کە بەرگری سەرف ناکا میسیە لە بەرشەلۆنە ئێستا گریزمان بین لە مەنتقەی جەزایە فاتیە گەڕێتەوە بۆسکێتس باشە گەڕێتەوە دیۆنگ زۆر باشە گەڕێتەوە کە لە لە کاتێکا لە یاری ڕابردووێک بوو لە خراپترین یاریزانی یاریەکە بەڵام بە شێوەیەکی گشتی کومان تا ڕادەیەک بەرشەلۆنەی گۆڕیوە، بەڵام نابێت وەکو ئاساکەی ئاسا سحری سەیری کەین بڵێین ئەمساڵ هەموو شتێک بکات. لە لە پێنج ساڵی ڕابردووە گواردیۆل ئەوەی لیڤەرپوڵ کلوب کلوب یعنی لە ساڵی یەکەما چی کرد؟ بەس داوای کردی کاتم پێ بەڵام یانەکەی گەیاندە یاری کۆتایی خولی ئەوروپی. پێم وایە یەکەم وەرز بوو یا دووەم وەرز بوو دووەم وەرز دووەم وەرز بوو ئێ باشە بەڵام وەرز یەکەم باشە وەرز یەکەمیش تیپێکی یعنی تیپێکی زۆر هەڵوەشاوی با تێ کاک ئێ باشە گۆران تیپێکی زۆر ئێ بۆ خراپی بۆ بۆ بەرشەلۆنە حاڵەتێکی بۆ زۆرمان لەسەر بەرشەلۆنە بۆ بەرشەلۆنە کوم بۆ کومان قسە کرد تیپێکی هەڵوەشاوی بەرشەلۆنەی وەرنەگرتووە بەقە لە ڕووی لیڤەرپوڵ نا ئیداریشەوە بەقە لیڤەرپوڵ نا بابا لیڤەرپوڵ بەس لیڤەرپوڵ نەبوو لیڤەرپوڵ خاوەنی ساخ و کا- خاوەنی کاک کۆمەڵی بەمن یاریزان بوو کە هەرچ کاک کێبڕکێیان گۆران پێ ناکرا پێم وابێ وابوو دووەم پێم ساڵ گەیاندیە بەڵام خولی ئەوروپی پێم وابێ بەراوردکاریەکان باش نیە لەبەرەی پریمەرلیگ زۆر زەحمەت ڕێگەیان یانە خۆی من دروست پێم وایە کاتەوە. کاک بڕیار ڕاهێنەر کاریگەری زۆری بەسەر تیپەوە هەیە کومان ئەتوانێ هاوشێ یانی بۆ نمونە سەیری کە ڕاهێنەریش ئەو پرسیارە هەر بۆ هاتووە کومان ئەتوانێ سەرکەوتوو بێ لەگەڵ بەرشەلۆنە؟ کومان هەر بۆ ئەتوانێ خۆت هاتووە. ئەتوانێ سەرکەوتوو بێ لەگەڵ بەرشلۆنە ئەگەر کارگێڕی تیپەکە بە قسەی کومان بکەن لە گواستنەوەی یاریزان بۆ پێکهاتەکەی خۆی چونکە بەڕاستی ڕاهێنەر شێوازی یاریکردنی خۆی باشترە زانێ چ یاریزانێکی بۆ بێ ئەمە یەکەم سەیری ڕاهێنەری باش کە ڕاهێنەری باش ئەو ڕاهێنەرەیە کە باشترین یاریزانی تیپەکەی ئەڕوا کاریگەری لەسەر نابێت کۆتینۆ لە سەردەمی لیڤەرپوڵ لە پێش مان و لە پێش زۆری ئەستێرەی یەکەمی لیڤەرپوڵ بوو بەڵام کلوب دوای ئەوە چامپیۆنزلیگی برد پریمەرلیگی برد باشترین ئاستی بە تیپەکەی پێشکەش کرد باشە من پرسیار لە هەندرانی بەرشلۆنە ئەکەم لە ئێستایا لە دوای کاک بەمن تخوا جوابم بەرەوە لە دوای نەمانی مێسیەوە بەرشلۆنە نا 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 وەکو هاندەری بەرشلۆنە وەکو سەحەفیەک لە دوای لە دوای بەرشلۆنە لە دوای سەردەمی میسیەوە میسی توانی چوار ساڵی تر بۆ بەرشلۆنە یاریکا لە دوای لە دوای میسیەوە بەرشلۆنە چییە؟ جا ئەمە کێشە گەورەکەیە. ئا ئەمە کێشە کاتێک کە گەورەکەیە. کاتێک کریستیانۆ ڕۆناڵدۆ لە ڕیاڵ مەدرید ڕۆشت هەرچەندە تۆ یاریزانێکت لە دەست داوە هەموو ساڵێ 50 گۆڵە بۆکە ناکرێ ئەمە بڵێین وەڵا زیدان هات 100% شوێنی کریستیانۆ ڕۆناڵدۆی پڕکردەوە نا ئەمە زوڵمەکەین بەڵام ڕیاڵ مەدرید بە لێهاتوویی زیدان کەمترین ئاساری کریستیانۆ رۆناڵدۆی بەجێهێشتووە لە تیپەکەیا. کەواتە ڕاهێنەر کاک بڕیار. خۆی خۆی گونجان لەگەڵ ئەو ڕ نا نا ڕۆشتنەیە. کەواتە تیپەکەی گەورەی گونجان گەورەی لەگەڵ. ڕاهێنەرە گەورەی ڕاهێنەر کومان ئەتوانێ بێ میسی شت کاک کا گۆران ئەگەر کاتێکی کاتێک زۆرمان لەسەر بەرشلۆنە کوشت ئەمەیە تەنها یەک تێبینی مابوو کە قسەی لەسەر کەم پێم وابێ کۆمان کاک بەهمەن لەم چەند یاریە تاکە گۆڕانکاریی زۆر باش کردبێتی پێی دیار بێت گۆڕینی فاتێیە. ئێستا فاتێیەکی جیاواز ئەبینین بۆی کە ڕۆڵی نیماری پێ بەخشێت. ئازادیەکی زۆری پێ بەخشیوە، ئەم یاریزانە لە ڕووی مەهارەوە لە ڕووی خۆپیاکردن و لە ڕووی کە ئەچێتە هێڵی سزا ئازادە لێی تۆپ ئاڕاستەی گۆڵ بکات. پێم وابێت لەو ڕوانەیەت کۆمان سەرکەوتنی زۆر باشی بەدەستهێناوە لە ڕووی من لە پێم ڕێگەی کە وایە جگە لە فاتێی فاتی جگە گۆڕیوە. لە فاتی من ئەوەی کە دیقەتی یاری بەرشەلۆنەم ماوە شێوازی یاریکردنی بەرشەلۆنە گۆڕاوە لە ئیعتمادکردنە سەر یاریزانێکی دیاریکراو شەخسێک بۆ پشتبەستن بە تیپ ئەمە زۆر گرنگە. پێت وایە کو یعنی ئەخە من جا ئەبەستم سەر ئەوەیە ئەوانەی مامۆستا هاندەرانی بەهمەن بەرشەلۆنە ئەم قسەیان پێ ناخۆش پێویستە بێ بەوەی کە پێویستە لە بەش باسەکە باسی میسییە بە چونکە لەبەرئەوەی هەموو پێوی چاوەڕێی میسییە کرد بەس نا سەیرکە ئێستا فاتی وەکو جەنابت وتت ئازادی هەیە لە یاریگایە سێرجیۆ رۆبەرتۆ باش یارییەکات مەسەلەن گریزمان لە هەمان کاتا مەسەلەن ترینکاوە بینی پێدریە بینی ئەمانە سەیرەکەی هەمووی ڕۆڵە گێڕن وەکو کاک تیپ بەهمەن با دوا دوا یەک پرسیار یەک لەسەر قسە کاک بڕیار تخوا لەسەر بۆ بەرشلۆنە یەک یەک شت یەعنی فەرموو. منیش ئەمەوێ بەرشلۆنە تەنها چاوی لەسەر مێسی نەبێ کاک بەهمەن نابێ تەواوە یەعنی من زۆر ئەمەوێ خەتەرە بێ ئەو بەس ئەوەیە پێم وایە یەعنی کومان ئەت ئەکرێ ئەتوانێ ئەوە کاک منیش بکات. بەهمەن یەعنی کومان ئومێدت بەوە هەیە کۆ کۆمان بتوانێ بەرشلۆنێکی جیاوازمان لەم وەرزەیا بۆ پێ نیشان با؟ هەڵبژاردنەکانی داهاتووی بەرشەلۆنە و کێشەی ناوماڵی بەرشەلۆنە کە ئێستا بارتۆمیۆ لەسەر 19 لێواری هەزار ڕۆشتنە و واژۆ وەرە و بەڵام دواجار لە هەر حاڵەتێکا بێت ساڵی داهاتوو هەڵبژاردن نەکرێ ئەمە تەسەورەکەم خەریتەی کومان بگۆڕێ چونکە بمانەوێ نەمانەوێ لە ناو کەتەلۆنیاشا هەندێکا دوو بەرە هەیە کاک گۆرە بەرەیەکیان جەماعەتی پویۆڵ و ئینێستا و چاڤی و ئەمانە هەستەکەی وەکو کوتلەیە سەیرەکرێن بەرەیەکی ئەم لاش کە ئەبیدال و بارتۆمیۆ و ئەوانەیە لەوانەیە لەم کێش لەمەیە داهاتووی کومان ئەسڵەن لەوانەیە هاتنی سەرۆکێکی تر بۆ یانەی بۆ یانەی بەرشەلۆنە ئەسڵەن لەوانەیە کومان لە ڕاهێنەرایەتی بەرشەلۆنە یەک شوێنەکەی پرسیار بۆ تۆ کاک بەهمەن هەرچەندە کۆمێنتەکە زۆر زیاتر وەکو هاندەرێ پرسیارەکەی کردووە ئەڵێ پێ وا نییە بارتۆمیۆ هاتوێ بۆی بەرشەلۆنە تێک بات و دەستێکی پیرێزی لە پشتەوە بێ ئەم شتە هەیە چەند جارێ وترێ بەس پرسیارەکە هاتوو ویستم ڕا ڕاستەو کەم. ئەزانی چی زۆر خۆشە ئەزانی وەکو چی وایە وەکو ئەوەی کە ئەڵێ میسی لە کاتی ئارسەر بۆیە بەرشەلۆنەی بەرشەلۆنە بۆیە ئارسەری دەرکرد لەبەرئەوەی لە یارییەکە بەرازیل و ئەرجەنتین میسی کێشەیان هەبوو لەگەڵ ئارسەرا وتی بێ لاچی دەرکرا وەکو شتێکی تر لە بینی تێرشتیگن و براڤۆیە دوای کە میسی پەنارتەکە گۆڵ ناکا لە کوپا ئەمریکایی تر براڤۆ ڕوات ئەڵێن ئەوە میسی هاتووە واتا بنەمای نییە ئەو شتە. ناکا. دەی دەست خۆش با بچینە سەر یانەی مانچستەر قسێکی زۆرمان لەسەر یانەی بەرشەلۆنە کرد کاک گۆران بەڵێ. یانەی مانچستەر گواردێلای بۆ ئەوە هێنابوو کە نازناوی چامپیۆنزلیگ بەرێتەوانێ. ئەم راهێنەرەش بەردەوام لە مێرکاتۆکانا خواستی هەیە و خواستەکانیشی جێبەجێکرێت و یاریزانی بۆ هێنرێت و بەڵام لە چامپیۆنزلیگ تا ئێستا ئەم یانەیە سەرکەوتوو نەبووە. پێو وابێ ئەو گۆڕانکاریانەی ئەم هاوینە کردوێتی بتوانێت گواردێلا سوودی لێوەربگرێت و بە نازناوی چامپیۆنزلیگ شاد بێت لەگەڵ مانچستەر سیتی؟ بەڵێ ئەگەر بێینە سەر مانچستەر سیتی کاک بڕیار پێویستە کا باس لەو هەموو گرێبەستە زەبەلاحەی گواردیۆلا بکەین باس لەو هەموو گرێ لەو هەموو خەرجکردنی پارەیە بکەین کە بەڕاستی هیچی بۆ گواردیۆلا نەکرد لە گرافیکێکشمان چامپیۆنز لیگ. لەسەرەوە ئامادەیە گەر بێگومان تۆزێک تر. یانی من پێم وایە ڕاستە پارە شت بۆ تیپ ئەکا بەڵام هیچ کات وەکو ڕۆحیەت گرینگ نییە بۆ بۆ تیپ ڕۆح یانی من پێم وایە یاریزانانی یانەی مانچستەر سیتی هێشتا ڕۆحیەتی بردنەوەی چامپیۆنزلیگیان نییە ببینە وە یەکێک لەو هۆکارانەی کە من پێم وایە لە ماوەی ڕابردوو لە سەردەمی گواردیۆلایە ئەگەر لەگەڵم بن یانی بۆ مانچستەر سیتی چامپیۆنزلیگی نەبردووە سەیری سەردەمی گواردیۆلا و مانچستەر سیتی بکە لە قۆناغی کۆمەڵەکان مامۆستا با من بەم ساڵیشەوە بزانە مانچستەر سیتی ڕووبەڕووی چ یانەیەکە بێتەوە لە قۆناغی کۆمەڵەکان هەموو کات یاری یانەی یانەی زۆر خراپ یانەیە کە بە یانی هیچ ئەمەلی نییە بۆی سەرکەوێ بۆ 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 قۆناغی داهاتوو سەرکەوێ بۆ یاری کۆتایی ئەمە وا ئەکا کە کە مانچستەر سیتی بەڕاستی لە قۆناغی 16 یا قۆناغی چارەکی کۆتاییە ڕووبەڕووی تیپێ بێتەوە کە بەڕاستی زۆر گەورەتر بێ لەم تیپانەی لەم ڕاستە. تیپانەی لە قۆناغی کۆمەڵەکان ئەمە یەک کاک بڕیار بەڕاستی من پێم وایە گواردیۆلا لە چامپیۆنزلیگ لەگەڵ بە هیچ شێوەیەک لەگەڵ یانەی مانچستەر سیتی سەرکەوتوو نەبووە. بەڕاستی ڕاستە ئەوەی کە گواردیۆلا کردوێتی تام و چێژ بووە، متعە بووە، یاری تیکی تاکا بووە، شێوازێکی زۆر خۆشی بە یانەی مانچستەر سیتی بەخشیوە، بەڵام هاندەران لە پێش بەرنامەکە مامۆستا بەمەنا کۆمەڵێک قسەمان لەسەر بارەیە کرد. یانی من تۆ هاندەری یانەی میلانی چی لە یاری خۆشەکەی ئەگەر تیپەکەت من بۆ نموونە یانی مۆرینۆ ئەڵێ ڕووی ڕووی هێنری ڕەش بێ کە بۆ نموونە کۆمەڵێک گەنجی هەڵخەڵەتان و بۆ نموونە بوون بە هاندەری ئارسناڵ چی لە یاری خۆشی ئارسناڵ کەم کە واتا تۆ پێ وایە کاک گۆران نازناوێک نەبا با من قسەکان تەواو کەم تخوا نازناوێک نەباتەوە یانی هاندەران چی لە یاری جوان کەن بۆ ئەگەر وەرزی داهاتوو ئەگەر ئەڵێن. نازناوی چامپیۆنزلیگ با ئەم دێڕە تەواو کەم ئەگەر نازناوی چامپیۆنزلیگ دەبەن من پێم وایە گواردیۆلا شکستی هێناوە نەک هەر لەگەڵ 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 یانەی مانچستەر سیتی لەگەڵ بایرن میونخیش بە هەمان شێوە شکستی هێنا لە بردنەوەی نازناوی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا هاندەران ناو ئیتیحاد ماوەیەکی زۆرە داوای چامپیۆنزلیگ ئەکەن گواردیۆلا نەیتوانیوە لەگەڵ ئەوەی کۆمەڵێک پارەی زۆریشی سەرف کردوە من بۆیە پێم وایە گواردیۆلا ڕاستە چێژی بەخشیوە بەڵام لەگەڵ ئەوەشا ئەوەی کە لە ماوەی ڕابردوو ئەوەی گواردیۆلا کردوێتی لە ماوەی ڕابردوو پلیگرینی کردوێتی مانچینی ڕاهێنەری ئێستای هەڵبژاردەی ئیتاڵیا کردوێتی بەڵام ئەوەی جیاوازی ئەوەیە کە گواردیۆلا تام و چێژێکی زۆری بە یانەی مانچستەر سیتی بەخشیوە ئەوەش هاندەران نایانەوێ هاندەرانی ناو ئیتیحاد داوای چامپیۆنزی ئەکەن. ئێستا گرافیکێکمان ئامادەیە. بەڵێ. مانچستەر سیتی لەم هاوینەدا دەستبەرداری چوار یاریزان بووە. لیرۆ سانەی بە بایرن میونخ فرۆشتە بە 45 ملیۆن یۆرۆ. ئۆتامێندی بە بەنفیکا فرۆشتە بە 15 ملیۆن یۆرۆ. کلادیۆ براڤۆ گرێبەستەکەی کۆتایی پێهات و ڕووی کردە ریال بتس بە بێ بەرامبەر. داڤید سێلبا گرێبەستەکەی کۆتایی هات و ماڵاوایی کرد و ڕووی کردە ریال سۆسیدادیش بە بێ یەکێ بەرامبەر. لە یاریزانە زۆر باشەکانی مێژووی یانەی مانچستەر سیتی بە ڕەئی من کاک بەهمەن داڤید سێلبا. بەڵام تەمەن ڕێگر بوو تەمەن بێگومان. ڕێگر بوو لەوەی کە. بۆ شوێنی لیرۆ سانی ئەگەر گرافیکی دواترمان پیشان بەن هاوڕێیانمان فێران تۆرێسی هێناوەتە یانەکەوە لە ڤالنسیاوە بە 23 ملیۆن یۆرۆ کە ئەمە بۆ شوێنی لیرۆ سانیە. ئاکێ لە بۆرنمۆسەوانێ بە 45 ملیۆن یۆرۆ هێنایەتی بۆ هێڵی بەرگری و ڕۆبن دیازیش لە بەنفیکاوە بە 68 ملیۆن کە لە گرێبەستێکی تا ڕادەیەک ئاڵوگۆڕیا بوو لەگەڵ ئۆتامێندی واتە لەم هاوینە مانچستەر سیتی 120 ملیۆن یۆرۆی بۆ کڕینی یاریزان خەرج کردووە کە زۆرینەیان بۆ دوو بەرگریکار بوون 68 ملیۆن بۆ ڕۆبن دیاز 45 ملیۆن بۆ ئاکێ واتە بەردەوام گواردێلا جەختی لەسەر هێڵی بەرگری یانەکەی ئەکاتەوانێ و ئەیەوێت هێڵی بەرگری یانەکەی بەهێز بکات. بەڵام شێوازەکەی ناگۆڕێ هێرشبەریە. من لێرەیا پرسیارێک لە تۆ ئەکەم. بەڵێ. یانی لەسەر بە تایبەتی لەسەر هێڵی نێوەندی ئەو یانەیە لە ماوەی ڕابردووە گواردیۆلا چاوی زۆری لەسەر فێرناندینۆ بووە هۆکار چییە کە هێشتا تەمەنی تەمەنی یانی بۆ نمونە گەشتۆتە بەرگریکارەکە تێنەپەڕێ گەشتۆتە 34 بەرگریکار و پارە خەرجکردنە تۆزێ قسە هەڵەگرێ دێمەوە کاک سەر ئەوە گۆران. زۆر باشە. لەسەر مەسەلەی گواردیۆلا کاک گۆران باسی ئەوەی کرد کە هاندەران نازناویانە مەسەلەی گواردیۆلا بکەین و بە دوو قۆناخ یعنی گواردیۆلا دروستکەری یاخود بژان بژێنەری یاری گەڕانەوەی تیکی تاکا بوو بێگومان کەس لاری لەوە نییە باسی ئەوە. گواردیۆلا مێژوویەکی زۆر گەورە و هات چی کرد ئەم ئەخۆ بەس ئەبێ ئەوە بڵێن گواردیۆلا دروستکەری یاری تیکی تاکا نییە بەس گواردیۆلا هات ئەمەی پیشان ناینەوە بەڵێ. و جوانترین تازەی کردەوە. یاری شێو جوان یعنی یاریەکمان هۆڵەندیەکان بینی خاوەنی ئەو شێوازەن. چۆن چۆن ئێستا بۆ نمونە تۆ شتێک ئەبینی مەنزەرەیەک ئەبینی تووشی شۆکە کە مۆسیقا یەکەم جارە ئەگەر ساڵی نەوەکان گوێ لێ وەسا بن گۆرانی ساڵی نەوەکان گوێ لێ بوو بێ ئەگەر گۆرانی بێژە ساڵی 2020 بیڵێتەوە یەکسەر ئەگەڕێنەوە بۆ کات و چێژی لێ بینیت ئەمەی گواردیۆلاش بە هەمان شێوە بوو ئەمە ئەمە ئەبێ ئەبێ هەموو هاندەرانی گواردیۆلا یا ئەوانەی هاندەری هەچ تیپێکن کە گواردیۆلا ڕاهێنەرە بێ شانازی بەمەوە بکەن و گواردیۆلا بمانەوێ و نەمانەوێت لە ڕووی ناو و ناوبانگەوە یەکێکە لە باشترین ڕاهێنەرەکانی مێژووی تۆپی پێ ئەمە وەکو مێژوو وەکو لایەنی مەعنەوی بۆ گواردیۆلا. بەڵام با بێینە سەر هەر ئەو لایەنە هاندەرەکان. مەعنەویەشە کە هێشتێ ئێستا لە دوای چوار وەرز لە مانشستیاک بەردەوامە. بێگومان بێگومان یەعنی سەیری کە بەڵام بۆ هاندەرەکە بڵێین بۆ ئەنجامەکان بەڕاستی گواردیۆلا ڕاهێنەرێک لە ڕووی ئەنجامەوە باسەکەم ڕاهێنەرێکی شکست خواردووە. ئەی لە ڕووی پلانەوە کاک بامەن؟ لە ڕووی پلانەوە یەکێکە لەو ڕاهێنەرانەی کە خوێندنەوەی بۆ تیپی بەرامبەر زۆر زۆر باشە و لە ڕووی ئەو یاریزانانەی کە خۆی دیارەکە گواردیۆلا یەکێکە لەو ڕاهێنەرانەی ڕاهێنەری هەستی بێ خۆی یاریزانی دیاری کردو بۆ کوێ بەڵام هاتوو شێوازی یاریکردنەکەی جاری وا هەیە وا ئەخوازێت ئاکێی کڕیەوە بۆ بەرگری بەڵام سەیرەکەی مەنزومەی تەواوی ئەو تیپانەی گواردیۆلا ڕاهێنەرایەتی کردوون هێرشبەری پێوە دیارە جاری وا نەیتوانی ئیستغلالی ئەم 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 بەرگریکارانە بکە بۆ مێستا ئاکێ یاریزانی کلوب بێت زۆر باشتر لەوانەیە ئاستێکی بەرزتر کەواتە پێشکەش توانین بکات. بڵێینە سەر ئەو یاریزانەی وێڵی بەرگری کڕیوێتی شکستی ناو لەوی سوودی لێ وەربگرێ؟ شکستەکە لە چی؟ شکستەکە لە یاریزانەکەیان نا. شکست لەوەی کە ئەگینا شکست شکست لەوەی کە جۆن ستۆنز سوودی لێ وەربگرێ نەک یاریزانەکە ئەزانی خۆی لە چی شکستە. کاک بڕیار تۆ کە یاریزانێکە کڕیت ئەبێ پلانێکە هەبێ لە مێشکتا بۆی ئەم پلانە بخەیتە خزمەتی ئەو یاریزانەوە. بەڵێ. تۆ یاریزانێکی دڵی بەرگرییە کڕی بۆ نمونە یاریزانێکی کو مایکل ئیسیان کە بۆ یاڵم ئیسیان کۆنە وێستا لە یاریگاکانە نەماوە مایکل ئیسیانە کڕیت ئەبێ بۆ پلانێک بەکاری بێنیت لە پلانی کۆبوونەوە و دیفاع عن المنطقە و یان دیفاع جەماعی بێی شەڕەکەی پێ بکەی جوان. نەک وەکو گواردیۆلا بێی تۆپی درێ بڵاوکردنەوە و ئیستحوازی تۆپ و کاکە ئیسیان بۆ ئیستحوازی تۆپ نابێ من ئیسیان بۆ ئیستحوازی تۆپ نابێ کاک گۆران بۆسکێتس بۆ ئیستحوازی تۆپ بێ کە هێزی تیپی بەرامبەر یاریزانی ئیرتیکاز یان یاریزانی ژمارە دە باسکەین کە هەنێک کات بە هێرشبەری وەهمی یان ئەو هێرشبەرەی کە خلف المهاجمی پێ ئەڵێ هێرشبەری دووەم پێناسەکەی چییە؟ ئەڵێ هێرشبەرێکە لە پشت لە بەردەم بەرگریکارانی تیپی بەرامبەرا ئەوەستێت. بۆچی؟ بە مەبەستی ڕاکێشانی بەرگریکاران بۆ دواوە نەک بۆ پێشەوە و لە هەمان کاتا گۆڵیش تۆمارەکا لە وێنەی کێ؟ لە وێنەی تۆماس مۆلەر. جوان. یەعنی تۆ ئەبێ وەزیفەی یاریزانەکە دیاری کەی ئەم یاریزانە بۆ چییە؟ ئەگرێ ئەکرێ بڵێین ئەکرێ بڵێین غەڵەت لە یاریزانەکەیان نەبوو کاک براد کە گواستێتەوە ڕیزەکانی یعنی بۆ نمونە هەڵە لەو شێوازی بۆ نمونە گواردیۆلایە کە زیاتر پشت بە هێرشە بەستێ بۆ نمونە من ناڵێم گواردیۆلا من ڕاستیان بڵێم گواردیۆلا هەڵە بەڵام ئەڵێن ئەمە شێوازی یاریکردنی گواردیۆلا مەبەستمان شێوازی شێوازی یاریکردنی گواردیۆلا وا خوازێ کە هێرشبەریە یعنی من ئەمەی کۆمەڵی ڕقەمە پێ بڵێم لە سێ ساڵی یەکەمی کارکردنی گواردیۆلایە، 2016 بۆ حەڤە، حەڤە بۆ 18، 18 بۆ 19، ئەمە ڕاپۆرتی جارێکە 19 بۆ 20 یش با لەولاوە بوەستێ، ڕۆژنامەی مارکا ڕاپۆرتێکی بڵاو کردۆتەوە لەسەر ئەم ڕاهێنەرە، لەسەر خەرجیەکانی، ئەڵێ لە سێ ساڵی ڕابردووە 608 ملیۆن یۆرۆ گواستنەوەی کردووە، ئەمساڵیش 125 یانی نزیکە بێتەوە لە 800 ملیۆن یۆرۆ گواستنەوەی کردووە. باشە لە 2000 لەگەڵ ئەوشا پێکهاتەکەی کاتە مانچستەر خراپ نەبوو. بەڵێ خراپ نەبوو لە 2017 لە قۆناغی شانزە کرایە دەرەوە چامپیۆنزلیگ لە هەژدە و نۆزدەیە لە چارەکی کۆتایی کرایە دەرەوە لە قۆناغی لە 2019 بۆ بیستیشە لە قۆناغەکانی پێشوو بەرامبەر لیۆنیش کرا دەرەوە هەتا لیۆن یانێکی چامپیۆنزلیگ نییە کە ئەزموونی لەو زیاتر بێت لە 2016 بۆ حەڤدە 213 ملیۆنی خەرج کردووە بەس لە بەرگرییە بەس لە هێڵی بەرگرییە گواردیۆلا 317 ملیۆن یۆرۆی خەرج کردووە من ئەم شتە ئەڵێم پەشیمانیش نیم لێی، گواردیۆلا کە چۆتە مانچستەر سیتی، گواردیۆلا کە چووە بایەر میونشن، کە ماوریسیۆ ساری چووە یۆڤانتۆس، کە ڕۆناڵدۆ چووە یۆڤانتۆس بۆ بردنەوەی نازناوی خولی ئیتالی و ئینگلیزی و فەرەنسی و ئەڵمانی نەبوو، بۆ بردنی چامپیۆنزلیگ بوو. گواردیۆلا یان بایەر میونشن باسکەم بۆ بردنی نازناوی بۆندسلیگا پێویستی بە گواردیۆلا نییە. یۆڤەنتۆس بۆ بردنی نازناوی سیریا ئەی پێویستی بە ڕۆناڵدۆ نییە، چونکە لەبەرئەوەی نۆ وەرز لەسەر یەک ئەیبات. بێگومان وایە. بۆیە هاتووە چی؟ ئینجا کاتی ئامانجە گەورەکەیە. کەواتە ئێستا هەچ وەرزێک گواردیۆلا نازناوی چامپیۆنزلیگ بۆ مانچستەر سیتی بەدەست نەهێنێت، ئەکرێ بڵێین ساڵێکی شکست خواردوو بۆ گواردیۆلا. زۆر باش کاک بڕیار لێرەیا پرسیار یەتە ئاراوە ئەگەر مانستی بە دەستبەتاڵی ئەمساڵ دەربچێ بەڵێ. بە تایبەتی لە چامپیۆنزلیگ، پێت وایە گواردیۆلا دوور بخرێتەوە؟ من پێم وابێ ئەوە کە دەستە بڕیاری یانەکە، ئەوە کە دەستە بڕیاری یانەکە. منیش پێم وابێ ئەو کاک بەهمەن دوورخستنەوەی گواردیۆلا لەلایەن کارگێڕی مانچستەر سیتیەوە قورسە. لەبەرئەوەی کارگێڕی مانچستەر سیتی بەو ئەقڵیەتە عەرەبیەوەی کە هەیانە، کارگێڕیەک نییە کە بێ هەڵسەنگاندن بۆ گرێبەستانە بکات، هەڵسەنگاندن بۆ کارەکان بکات و دواجار پێی بڵێ گواردێلا لە کۆتایی وەرزە ئەونە سەرکەوتر بووە. بەس کاک بەهمەن یانی تۆ سەیر کە وەرز یەکەم شکست هێنێ لە چامپیۆنز لیگ. یەکێکە لەوانەی کە بەڕێوەبەری وەرزشی بوو لە بەرشەلۆنە هاتە یانەی. مانچستەر سیتی بەڵام جاری وا هەیە بەڕێوەبەری وەرزشەکەش هەر عەرەبیە جاری وا هەیە جاری وا هەیە پرێمەرلیگ ئەونە تاقەت پڕوکێنە کە من پێم وایە بۆ خۆی بردنەوەی نازناوی پرێمەرلیگ هێندەی بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ قورسە. بەدڵنیایەوە هاندەرانی لیڤەرپوڵ داوایان کردووە کاک. وات لێ ئەکات وات لێ ئەکات یەعنی تەحەمول ناکەی ململانێیەکی گەورە بکەیت دوو دوو نازناوی زۆر گەورە. ڕاهێنەرێکی گەورەی وەکو یۆرگن کلوپ ئەو ساڵەی چامپیۆنزلیگی برد خۆ ڕکابەریی گەورەی مانچستەر سیتیشی کرد بۆ بردنەوەی پریمەرلیگ بۆ نمونە بە چەند جیاوازێکی بە جیاوازییەک خاڵ ئەی قسە لەسەر ئەمە چیە ڕاستە بیزەبت بیزەبت تۆ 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 مەمخەرە سوچێکەوە من لەسەر جوزئیات قسە بکەین کاتێ پێتەڵێم باسی خولی ئیتاڵیا بکەین خولی ئیتالیا بەهەشتی تۆ پێ بوو زانی خولی ئیتالیا کێی تیا بوو کاک بەهمەن ئەگەر کاتمان یاریزانی تیا بوو کاتمان زۆر کەم ماوە یەک جوزئیاتا بۆم باسکەی نا بەڵێ ئەوەش ئەکرێ کاتی زۆر کەممان ماوە لەسەر پرسیاری کاک گۆران من پێم وابێت کارگێڕی مانچستەر سیتی بەوەی کە لە مێژووی گواردێلا ئەڕوانن توانای ئەوەیان نییە ئەم ڕاهێنەر دوورخەنەوە بەڵام من بەبێ بە ڕاشکاوانی پێ بڵێم گواردێلا تا ئێستا لە مانچستەر سیتی لە شکستایە لەبەرئەوەی ئەم ڕاهێنەرە لەم یانەیەدا زۆرترین ئیتیمام زۆرترین گرنگی کە پێیەتی بە پلانی هێرشبەریایەتی کاک بەهمەن ئەگەر هاوڕابی لەگەڵم تۆی پێ دوو قۆناغە قۆناغێکان هێرشبردنە قۆناغیان بەرگریکردنە کاتێ تۆپ لای بەرامبەرە بێت تۆ بەرگریەکەی ئا بەرگری لە پێشێکی یانە دوای کێن ناوەندێکی ئەمە شێوازێکە لە بەرگریکردن و دواتر کە تۆپیش پێ بێت تۆ هێرشە بی گواردێلا 100% خۆی بۆ هێرشبردن ئامادە کردووە بەڵام لە پلانی بەرگریە ئەم ڕاهێنەرە ئەم ڕاهێنەرە گرنگیەکی زۆر کەمی پێیاوە و لەم سەرەتای وەرزەشەوە لە یاری وڵفرامتۆن و لە یاری لیستەر سیتی و لە یاری لیدز سیتیوانێ پێوەی دیار بووە کە تا ئێستا کاری بۆ باشکردنی پلانی بەرگریەکەی نەکردووە لە یاری لیۆنیشە لە چامپیۆنزلیگ هەر بە پلانی خراپی ئەو چوار وەرزەی کە کراوەتە دەرەوە ئەو چوار وەرزەی کە گواردیۆلا چامپیۆنزلیگ کراوەتە دەرەوە بەڵام لە ڕووی هێرشبەریوانێ کاری زۆر باشی کردووە کاتمان نەما ئەو چوار وەرزەی کراوەتە دەرەوە لە هەر یاریەکە گواردیۆلا پێکهاتەکەی گۆڕیوە. سەیری پێکهاتەکەی پێشوو کە کە چەنە بە ئاستێکی بەرزەوە دەرکەوتووە ئەمساڵ لەگەڵ لیۆنا بزانە چۆن ئاخر لە لیۆن سێ ئیرتیکاز سێری سێ ئیرتیکاز سێری ئەو گۆڵانەکە کە لەسەری تۆمار ئەکرێت خۆشەویستانم لە زۆر هەڵی هێڵی خۆشحاڵم بەرگرییە. کاتی بەرنامەکەمان کۆتایی هات سوپاس بۆ بەهمەن غەریب سوپاس بۆ بڕیار هیوادارم کە سەرمان نەیەشاندبن سوپاس بۆ ئێوە کاک. سوپاس بۆ ئێوە.